ئەم کاتتان باش بەخێربێن بۆ ئەم ڤیدیۆ. ئەمڕۆکەش نیشانتان دەدەم چۆن بەرگێکی مۆبایل بەم شێوەیە بڕازێننەوە. ئێوە دەتوانن بەرگی ترش بەکاربێنن. سەرەتا بەرگێکمان پێویستە بۆ یاخی ئاکریلیک، تێپ، سورمە یان سیم. من سورمەی پرچ بەکاردەهێنم کە لە شێوەی سپرایەک دێت ئاسانترە بۆ ئەوەی لێیدەی ئێوە دەتوانن سورمەی ئاتیاژیش بەکاربێنن یان دەتوانن بەکاری نەهێنن. سەرەتا تێب دانێن لەسەر بەرگەکەتان. من خەت خەت دەیکەم. ئەو جێگانەی کە تێبتان لێدانێنەوە ڕەنگیکەن بە ئیسفەنجێک و بە بۆیاغی ئاکریلیک. ئێوە دەتوانن بە فڵچە بیکەن، بەڵام بە ئیسفەنج شێوەیەکی جوانی دەداتێ. شێوەی دانانی تێپەکەش جێگایەک دانێن، تەنیشتەکەی دامەنێن، دوایەوە دانێن، دامەنێن، دوای دانێن، دامەنێن. ئێوە دەتوانن هەر چ ڕەنگێک کە حەستان لێ بەکاری بێنن. لێرەدا من سپین بەکارهێناوە. و دوای کە تەواو بوون ئەو جێگانەی کە تێبتان لێدانا بوو لێیکەنەوە. ئێستاکە هەموویم لێکردەوە بەم شێوەیە دەرچوو. ئەو جێگانەی واماوە بەڕەش ڕەنگی دەکەم. ئەگەر دەتانەوێت ئەمە ئاسانترکەن، دەتوانن چاوەڕێکەن تاکو سپیەکە بە تەواوی وشک دەبێتەوە. تێب دانێن لەسەر ڕەنگی سپی، دوایەوە دەتوانن بە ئاسانی ڕەشەکەش ڕەنگکەن، جێگەی ڕەشەکەش ڕەنگکەن. ئەگەر وەکو من ڕەش و سپی دەکەن، دەبێت دوایەوە ڕەنگێکی فسفۆری یان ڕەنگێکی زۆر کاڵ یانیش جوان دابنێن لەگەڵی تاکو بیکاتەوە. کە دەبینم من بە پەنبەیەکی فسفۆری ختم کێشاوە لەسەر سپیەکە. و ئێستاکە دەوروبەری ئەو جێگانەی کە بۆ کامیرەیەیان بۆ دەنگ زیادکردن و دەنگ کەمکردنە بە سپی خەتێک دروست دەکەم لە دەوری تاکو دوایەوە بە ڕەنگی پەنبەیی بۆیاغی کەمەوە. و هەموو جێگایەکانم سپی کردووە. و ئێستاکە بە قەڵەمێک یان مازیگێکی بەمبە ڕەنگی دەکەمەوە. ئێوە دەتوانن هەر بۆیاغی ئاکریلیک بەکاربێنن، بەڵام لێرە ئاسانتر وایە بەم شێوەیە بە مازیک بیکەن. و ئێستاکە سورمەی دەتوانن لێدەن، بەڵام من بەم شێوەیە تەواوی ناکەم. کە دەبین ئەلێرە نقطەی سپی لەسەر دروست دەکەم هەر بە فڵچە. ئێوە دەتوانن شێوەی تریش دروستکەن یان حەرف دروستکەن، بەڵام من هەر نقطە دروست دەکەم. و بێگومان هەمووی وەکو یەک دەرناچێت قەبارەکەی گەورە و بچووکی بەو شێوەیەش جوانە. دوایە هەمیسان سورمەم لێدایەوە و بەرگەکەمان تەواو بووە. و هیوادارم ئەم بەرگەتان بەدڵ بێت. لەبیر نەکەن ڤیدیۆکە لایک کەن و سەبسکرایب بکەن بۆ کەناڵی ئایندە کرافتینگ تاکو ڤیدیۆی ترتان بۆ بێت. ئەمانەش ئینستاگرام و سناپچات و یوتیوبەکانی منن.